سەرسورمان و شۆک دوو گونجاوترین وشە بوون بۆ وصفکردنی ئەنجامی هەڵبژاردنە گشتییەکانی ئەمساڵی بەریتانیا. جگەلەوەی کەس پێشبینی ئەوەی نەدەکرد کە پارتی پارێزگاران 331 کورسی بەدەست بهێنن و حکومەتی زۆرینە پێک بهێنن کەمبوونەوەی کورسیەکانی پارتی لیبرال دیموکرات لە 57 کورسیەوە بۆ تەنها 8 کورسی پێشێ بوو لە بابەتە گەرمەکانی مشتومڕی میدیاکان. I will defend party policy as it is, which is to scrap tuition fees. There is هۆکاری سەرەکی ئەم شکستە گەورەی پارتی لیبدەم دەگرێتەوە بۆ شکاندنی ئەو پەیمانەی لە هەڵبژاردنی ساڵی 2010 دادەن بە خەڵک کاتێک چوونە حکومەتەوە. ئەو پەیمانەش نەهێشتنی بڕی پارەی خوێندنی زانکۆ و پەیمانگاکان بوو. بەڵام دوای پێکهێنانی حکومەت نەک تەنها ئامانەکرا، بەڵکو یاسایەک تێپەڕێنرا کە زانکۆکان بتوانن 9000 پاوەند لە خوێندکاران بسەنن بۆ ساڵێکی خوێندن. واتە بڕەکە سێ هێندە زیادی کرد. We made a pledge. We didn't stick to it. And for that I am sorry. هەرچەندە نیکلێکی سەرۆکی پارتەکە بەفەرمی داوای لێبوردنی کردو، تەنانەت لە پەرلەمانی بەریتانیادا لەلایەن ئۆپۆزیۆن گاڵتەشی پێکرا گەورەترین باج کە خۆی و پارتەکەی دای لە دەستدانی زۆربەی زۆری کورسیەکانی بوو لە پەرلەمان. ئەمەش وای لە نیکلێک کرد کە بە پرسیارەتی گەورەترین شکستی پارتەکەی بگرێتە ئەستۆ و دەستەکار بکێشێتەوە. هۆشیاری سیاسی دەنگدەر پارتی لیبدەمی لە بەشێک لە حکومەتەوە کرد بە سێبەرێک لە ڕابردوودا. سەرنج هەرزیەنارتی